سەکردایەتی پارتی و پەرلەمانتارە کوردانەی داوا دەکەن بەغدا ڕاستەوخۆ موچەی فەرمانبەرانی هەرێم ڕەوانە بکات بە سەد دەشوپێنێت و پەرلەمانتارێکی یەکگرتوو ژوڵامی دەداتەوە و دەڵێ سەرۆکەکەت لە سەرۆکی ئەو کیلابیە دەپاڕێتەوە تا قەرزی پێبدات. علی عەونی ئەندامی سەکردایەتی پارتی هێرش دەکاتە سەر ئەو سەرۆک فراکسیۆنە کوردانەی کە ئیمزای یاداشتی پێدانی موچەی ڕاستەوخۆیان کردووە لەلایەن بەغداوە بە موچەخۆرانی هەرێمی کوردستان. علی عەونی دەڵێت ئەوانەی لەگەڵ یوسف کیلابی ئیمزایان کردووە کیلابێکن وەک ئەو لەبرامبەردا جەمال کۆچەر پەرلەمانتاری یەکگرتوو لە پەرلەمانی کوردستان. وەڵامی علی عەونی دایەوە وتی سەرۆکەکەت لە بەغدا لە سەرۆکی یوسف کیلابی پاڕایەوە تا قەرزی پێبدات. جەمال کۆچەر وتیشی ئێمە یاداشتێکمان پێشکەش کردووە بۆ بەرژەوەندی موچەخۆرانی هەرێم، خۆ بیرە نەوت و سنوورمان ڕادەستی بەغداد نەکردووە. جیان لە گاردن سیتی بەم سوانە.